ئەگەر PlayStation ت هەیە یاخود Xbox تێ، لە هەر جۆرێک دەتەوێت یاریەکان بە نرخێکی هەرزان وەربگری و بێتە سە account ی خۆت، یاخود پێویستت بە Game Pass ە بە هەرزانترین نرخ لە بازار، یاخود PlayStation Plus بە هەرزانترین نرخ لە بازار، یاخود دەوێت hack ی یاریەک بە ئاسانی وەربگری بە نرخێکی زۆر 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 هەرزان، سەردانی Game Masters بکەن لە page ی فەیسبوک، وەروەها تەلەگرامەکەیان، توانن پەیوەندیان پێوە بکەن، بە ناوی منەوە قسەیان لەگەڵ بکەن، هاوکاریتان دەکەن. نرخەکانیان زۆر زۆر هەرزانە و یاری Diablo Four یان لە بۆ من دابین کردی لە ڕێگەی Xbox بە نرخێکی هەرزان. هەموو یاریەکان، هەرچی یاری نوێ هەیە، کۆن هەیە، داشکان هەیە، پێیان بڵێن دەخەنە سەر account ی خۆتان بە نرخێکی یەکجار یەکجار هەرزان، واتە نیواو نیو فەرقی هەیە لەگەڵ بازاڕ، جاری وێ 20% نرخی ئەسڵی شەریکەشە، ئەوەندە هەرزانە. Okay، زۆر زۆر شتەکی باشە لە بۆ خۆتان یاریەکان دێت سەر account ی خۆتان بە نرخێکی زۆر زۆر هەرزان. سپاس بۆ Game Masters بۆ سپۆنسەری کردنی ئەم ڤیدیۆیە. Gamer انی کوردستان بەخێر بن بۆ ئەڵلقەیەکی نوێی پرۆگرامی 01 ژیری، ئەڵلقەی ژمارە 169 تۆمار دەکەین. ڕۆژێک تاخیر بووم، داوا لێبوردن دەکەم، بەڵام ئێستا کاتی چییە؟ گرنگترین هەواڵەکانی ئەم هەفتەیە. بۆ بردنەوەی PlayStation ێک یاخود Xbox ێک تکا دەکەم دوگمەی like، subscribe لەبیر مەکەن و comment یش بنووسن. سەرەتاش بێگومان بە گەورەترین update و ئەو یاریانە دەست پێ دەکەین کە لەم هەفتەیە بڵاو کرانەوە یاخود هەفتەی داهاتوو بەردەست دەبن. Season ی سێ یاری Fortnite ئێستا بەردەستە، Location ی نوێ زیاد کراوە، کارکتەری نوێ زیاد کراوە تان سوودی لێ وەربگرن. وەروە season ی چوار یاری Call of Duty Modern Warfare 2 لەگەڵ Warzone ی ئێستا بەردەستە، کۆمەڵێک skin و battle pass و هەرا و بەزمەکی نوێ زیاد کرد توان سوودیان لێ وەربگرن. لە هەفتەی داهاتووش یاری Layers of Fear بڵاو دەکرێتەوە، پێم وابێ ئەوە بەشی دووەمی Layers of Fear ە بەڵام بە هەمان ناوە و لە هەمان کاتیشدا reboot ە، واتە تێکەڵەی بەشی یەکەم و دووەمیان شتێکیان لێ کردیە کەوا تەواو نوێیە و سەرنجڕاکێش دیارە، گرافیکی جوان دیارە، بەڵام باوەڕ ناکەم بەو شێوەیە سەرکەوتوو بی کەوا هیوای لە بۆ دەخوازین. بزانین نمرەکانی چۆن دەبی لە هەفتەی داهاتوو. هەروەها لەم هەفتەیە هاوڕێیانی خۆشەویستم یاری F1 23 بڵاو دەکرێتەوە یاخود Formula 1 23 کە mode ی چیڕۆکی هەیە، بێگومان سیباقی offline و ئۆنلاینی هەیە، career mode یاخود career mode ی هەیە. ئەو ساڵ دەڵێن ئەو ساڵە دەبی کەوا یەکێک دەبی لە باشترین یاریەکانی ساڵ لە ڕووی چێبڕچێەوە، بە تایبەت چێبڕچێ ئۆتۆمبیل، بە تایبەتی ئەو کەسان حەزیان لە یاری Formula. هەرچەندە Formula 1 وەکو ئۆتۆمبیلی ئاسایی سەیر ناکرێ، بەڵام مهم version ی 21م زۆر کرد، کاتی خۆی لەسەر Xbox Game Pass بەردەست بوو و حەز دەکەم جارش تاقیکەمەوە، بەڵام کاتێک دێتە Game Pass. یاریەکانی PlayStation Plus لە بە مانگی شەش ئێستا بەردەستە، یەکە لە یاریەکانی Trek to Yomi، NBA 2K23 وەروە Jurassic World Evolution 2 ئێستا بەردەستە، لە بەخۆتان لە ڕێگەی PlayStation Plus ەوە ئەتوانن download ی بکەن. Okay هاوڕێیان، بینە سەر هەواڵەکانی PlayStation. ئەرچەندە سبەی شەو یەکشەممە کۆنفرانسی Xbox چیە بۆتان دەگوازینەوە ئینشاڵڵا لە channel، بەڵام بە هەواڵەکانی PlayStation پێ دەکەم چونکە زۆر نییە، Xbox یش زۆر نییە، هەواڵی game زۆرە کە باسی Game Fest ی دەکەین، سەرجەم ئەو شتانێکە لەوێ ئاشکراکان. سەرتاش هەواڵەکانی PlayStation، لە کۆنفرانسی Game Fest بە فەرمی ئاشکرا کرا کەوا کەی یاری Spider-Man دوو بڵاو دەکرێتەوە، نەک زانیاری نوێشمان لەسەر کارکتەری Venom بەدەست کات. سۆنی بە فەرمی ڕایگەیاند یاریەکە لە مانگی 10 بڵاو دەکرێتەوە، هەرچەندە مانگی 10 لە ئێستاوە کۆمەڵە کێشەیەکی زۆری هەیە، لەبەر تۆنێک یاری لە مانگی 10 بڵاو دەکرێنەوە، یاری Assassin، Spider-Man دوو، Alan Wake، تۆنێک یاری لە مانگی 10 بڵاو دەکرێنەوە، بە تایبەتی کاتەکەش زۆر زۆر کەمە، نازانم بە کامە یاری ڕادەگەن، بەڵام Spider-Man دوو بێگومان top یەک دەبی لە بۆ من، چونکە Spider-Man ە ئیدی خلاص 100% ئەو یاری دەکەن لە مانگی 10 بزەبت. یاریەکە لە 20 دە بڵاو دەکرێتەوە. و هەروەها لە Game Fest یەکێ لە producer ەکانی یاریەکەی بە فەرمی ڕایگەیاند کەوا Eddie Brock ئەو Venom ە نییە کە ئەمە دەیبینین، و یەکێ لە producer ەکانی ئەو یاریە هاتە سەر کۆنفرانسی Game Fest ی و بە فەرمی ڕایگەیاند کەوا کارکتەری Venom لە یاریەکەی Eddie Brock نییە. نازانم کۆمیکانی Spider-Man یاخود فیلمەکانی پێش Spider-Man ئاشارزانە یاخود نا، بەڵام ئەگە فیلمی Venom ە بینیبی، ئەوەی Tom Hardy تێدایە، کارکتەرەکە Eddie Brock ە، واتە مرۆڤەکە ناوی Eddie Brock ە کەوا تووشی symbiote ەکی دەبێت دەبێتە Venom. لە یاریەکەی ئەو version ەمان نییە، واتە Eddie Brock نییە، Venom ەشی جیاوازە، بەڵام لە کۆمیکەکان Venom ی جیاواز زۆر زۆر کەمە، Venom ژمارەیان زۆرە، بەڵام ئەوەی لەسەر زەویە و تووشی Spider-Man ی دەبێت، چونکە Venom بەخۆی alien ە لە دەرەوەی زەوی ڕادێ، بەڵام باوەڕ ناکەم باس بکرێ. لێرە هەست دەکەین کاراکتەرەکە کەوا لە کۆتایی یاری Spider-Man ی یەک باس کرێ کە spoiler، ئەو کەسانی حەز ناکەن ئەوەندەیان جێ لێبی داقەچی ببەنە پێش، لە بەروی بە کورتی باسی دەکەم spoiler ەکان. Okay، یەک دوو سێ، ئامادەنە؟ ببەنە پێش، ئەگەر نا دەڵێم. Harry Osborn ە. Harry Osborn لە کۆتایی بەش یەکەم یاری Spider-Man دوو پێما بیشتەکی بەسەر هاتیە، باوشی Osborn دەیەوێت چاچی کاتەوە یاخود لەناو توپەچی لەناو ئاویە بۆکسزین دەژین. کەواتە ئەگەری هەیە ئەو کارکتەرە Venom بی، یاخود Venom بستە ناو لاشە، یاخود باوکی Osborn لە ڕێگەی Venom یەوە symbiote ی Venom دەیەوێت Harry چاکاتەوە، چونکە چیڕۆکەکە وایە کاتێک کە Spider-Man و Miles Morales تووشی Venom دەبن، ئەوان پیتەر، بە تایبەتی Peter Parker. symbiote ی Venom ی لە بۆ دەگوازێت دێتە ناو لاشەی و عسەبی دەکە وەکو دەبینە trailer ەکان gameplay یاریەکە دەبین کە پیتەر پارکەر یاخۆ سپایدەرمان زۆر عسەبیە و تووڕەیە بەدەنگەکی قڕس قسەی دەکە لەبەرەی symbiote ی Venom وا لە مرۆڤی دەکەکەوە تۆز بە شێوە شێوەکان تووڕەبی و لۆگۆیەکەشی لۆگۆی سپایدەرمانە لەسەر Venom ی کە art ێکی نوێیانە بە بڵاو کردەوە. میم زۆر دڵخۆشم بە یاری سپایدەرمان دوو ئەکیدم لەوەی سەرکەوتوو دەبی و یاریەکە بڕیارە لە 20 دا بڵاو بکرێتەوە pre-order یش لە ئێستا بەردەستە بۆ کڕین یاریەکە. وەرە یاریەکەش تەنیا لەسەر پلیستیشن 5 بەردەست دەبی. بەداخەوە سۆنیە جارە نایخستە پلیستیشن 4 تەنیا تایبەتە بە پلیستیشن 4 پلیستیشن 5 باوەڕ ناکەم هیچ یاریێکی دیکەی پلیستیشن بێتە سەر پلیستیشن 4 باوەڕ ناکەم. ینی پێم وابوو God of War کۆتایی بوو. بزانین کو دەبی. لەوانە دەگەیاریت کە بێ بەڵام وەکو یاری تایبەت پلیستیشن پێم وابی کۆتایی هات پلیستیشن 4 لەم هەفتەیە بە فەرمی ڕاگەندرا کەوا یاری God of War پڕداهاترین یاری پلیستیشنە لە ڕووی merchandise و لە ڕووی brand ەوە. Merchandise واتە لە ڕووی فرۆشتنی کەل و پەل و جل و بەرگ و پۆپی گچکۆکە و ئەشیا و مەدالیە و جانتا و ئەو شتانەی کە سۆنی دروستی دەکات لە ڕێگەی یاری God of War بڵای دەکاتەوە یاخود بە شێوەی یاری God of War بڵای دەکاتەوە و هەروەها وەکو brand یش زۆرترین پارەی لە بە سۆنی کۆ کردیتەوە زۆرترین پارەش قازانج دەکات. لەبەرەی God of War ڕاستی یاریی زەبەلاح و گەورە و زەخمە. So دڵخۆشم لە هەمان کاتدا و لە هەمان کاتدا حەز دەکەم brand ەکانی دیکەی پلیستیشن زیاتر و زیاتر زیاتر گەشە بکەن. ئەوەی جێگەی سەرنج بوو لەو هەفتەیە ئاشکراکردنی SSD نوێ بوو لە بۆ پلیستیشن 5. پلیستیشن 5 وەکو دەزان بەخۆی SSD ەکەی تۆزێک بچووکە 600 و شتێک گیگابایتە بەڵام با بەگشتی 500 گیگابایتێک لە بەتو بەردەستە واتە نیو تێرایەکت هەیە. چۆن پلیستیشن 4 500 مان هەیە یەک تێرامان هەیە پلیستیشن 5 با بڵێین 500 بەڵام SSD ەکەی دەتوانی زیاد بکەیت دەتوانانی SSD ێکی دەرەکی لە بۆ بکڕی و بیخیتە ناوی بە ئارەزوی خۆت بەرزی کەیتەوە بەڵام نرخیان تۆزە گرام و پێشتر یەک تێرابایت 200 دلار بێستێ یەک تێرابایت بوویتە 150 دلار. بەڵام ئێستا کۆمپانیای وێسترن دیجیتال بلاک version ێکی نوێی SSD 4 تێرابایتی 4 تێرابایتی SSD بڵاو کردەوە. 4 تێرابایت hard ئێستا من 4 6 تێرایەکم لە پلیستیشنەکەمدا بەڵام hard ە. Hard ناتوان یاریەکانی پلی پێنجی لەسەر کار پێ بکەیت یعنی یاریەکانی پلی چوار لەسەر کار پێ دەکرێت. Hard هەرزانە 6 تێرام کڕیوە بە 100 دلاری. Hard زۆر هەرزان بەڵام SSD زۆر زۆر گرانە بەهۆی ئەوەی خێراییەکەیان زۆرە خێراییەکەیان لە سەروی 5.5 گیگابایتە لە چرکەک. Hard دەگاتە چەند؟ 200 300 مێگابتی کە 1000 مێگابت دەکە یە گیگابایت بەڵام ئەوانە 5 گیگابایتن یاخود 5.5 گیگابایتە لە چرکەک. So 4 تێرابایتەکە نرخی چەندە؟ 550 دلارە واتە نرخی پلیستیشن 5 خۆی 500 دلار لە کوردستان حسابی 440 دلار. بەڵام ئەو 4 تێرابایتە نرخەکەی چەندە؟ 550 واتە لە پلیستیشن 5 چی گرانترە ئەگە بتێ 4 تێرابایتە چی لە بۆ بکڕی. بەڵام زۆر نازدار دەبێت کە 4 تێرابایتی بخێسە بە ئارەزوی خۆ دەتوانی هەموو یاریەکانی لەسەر دابنێی. چەند زانیارێکی نوێمان لەسەر یاری فانتم بلەید بەرزکەوتەوە یاریە تایبەتی پلیستیشن کە بڕیارە لە چەند ساڵێکی دیکە بڵاو کردەوە بەس بەروارەکەی نازانین بەڵام gameplay ەکەیان لە کۆنفرانسی showcase ی پلیستیشن ئاشکرا کرد. یاریی زۆر جوان دیار بوو یاریی چینی دیار بوو بە ستایلی تۆزێک بە یاریەکانی سۆڵسی دەچوو وەکو دارک سۆڵسوانەوە لامان کە بە یاریی گۆست ئۆف سوشیما دەچوو چیرۆکیش بوو و شتێکی جوان دیار بوو. هەندێک زانیاری نوێمان هەیە لەسەری زانیاری نوێیەکەش بریتیە لەوەی کەەوە ئەو یاریە microtransaction ی تێدا نابێ. واتە کاتە کە یاریەکەت کڕی خلاص پارە لە ناو یاریەکەی سەرف ناکەی واتە جل و بەرگ بە پارە ناکڕی skin بە پارە ناکڕی وەروەها battle pass و ئەو شتە قۆڕقۆڕانەی نییە وەکو فۆرتنایت وانە تەواو یاریەکە یەکجا پارەی پێ دەدەی و ئیدی خلاص. وە لە هەمان کاتیشدا یاریەکە قوڕس نابی وەکو یاریەکانی سۆڵس. یاریەکانی سۆڵس یاخود دارک سۆڵز، ئێلدن ڕینگ، دیمن سۆڵز، بلاد بۆرن، یاریەکانی فرۆم سۆفتوێری بەگشتی کە پێیان دەوترێت souls like games، یاریەکانی سۆڵسیان پێ دەوترێت وەکو ژانرە. یاری زۆر قورسن و یاری ئەوە نەکە لە gamer ی لە gamer ی لێخۆشببوون نییە لە gamer ی بە هیچ شێوازە کەەوە غەڵت بکەیت دەمری دەمری زۆر دەیەوە پاش و زۆربەی کا زۆربەی XP ەکان لەدەست دەدەیت کە لەو کاتێک کە دوایین جار save ت کردیا تاو کاتێکەوە شەڕەکەی دەکەیتەوە وەکو ئێلدن ڕینگوانە قرس نابی و لە هەمان کاتدا microtransaction ناوی کەشتێکی زۆر زۆر خۆش دیارە. دوا هەواڵیش لەسەر پلیستیشن و جیهانی پلیستیشنی با باسی هیدیۆ کۆجیما بکەین. سۆنی وەروە پلیستیشن خەریکی دروستکردنی یاخود بڵاوکردنەوەی دۆکیومنتاریەکەن یاخود دۆکیۆ فیلمێکن لەسەر دەرهێنەرە بەناوبانکەی جیهانی video game ئەویش هیدیۆ کۆجیمایە. ئەگە هیدیۆ کۆجیماش ناناسن دروستکەری یاریەکانی مێتاڵ گیرە کە لە ساڵی 1990 شتەکە بڵاوی کردەوە یەکەم بەشی دواتر مێتاڵ گیر 2 3 4 5. واروا یاریەکی وەکو Death Stranding وەروە کاری لەسەر یاریی وەکو P.T. Silent Hill دەکرد، بەڵام لەگەڵ کۆنامی کێشیانە بۆ دروست بوو. کۆجیما لە کۆنامی جیا بۆ ستودیۆیەکی نوێ دروست کرد بە ناوی Kojima Production. یەکەم یاری Kojima Production یش بێگومان یاری Death Stranding ە کە زۆر خەڵک دەڵێ بەدڵمە، هەندە خەڵک شتێ دەڵێ ئەو یاریە بۆ من نییە. مهم هیدیۆ کۆجیما ئینکاری ناکرێت، یەکێکە لە عیملاقەکانی ناو دنیای video game و کە ئەو دەرهێنەرێکەوە هەم زۆربەی gamer ان سیقەیان پێیانەکەوە. ئەو کابرایە یاری تەواو نایاب دروست دەکا، کەیفی بە یاری online و multiplayer زۆر کەم دێ، زیاتر یاری چیڕۆکیمان دروست دەکە و چیڕۆک و بیرۆکە و نیگابینینی ئەو لە بۆ یاریەکان gameplay ەکانیان شتێکی زۆر سەرنجڕاکێشە. حەز دەکەم بەڕاستی ئەو documentary ە ببینم، trailer ێکیانەوە بڵاو کردەوە بە ناوی هیدیۆ کۆجیما Connecting Worlds ە، واتە بێکەوە بەستانی جیهانەکان ناوی documentary ەکەیە. So هیوادارم ناوازە بی و چاوەڕێی ناو بڵاو بکردەوە کە بڵاویش کرا بێگومان پێتان دەڵێم سەیری دەکەین. بێنە سەر هەواڵەکانی Xbox. بێگومان سبەی شەو کە دەکاتە یەکشەممە، لەوانە تۆ دوایش ئەو ڤیدیۆی بینی، چکە من ڤیدیۆیەک ڕێک لە ڕێک درۆژ پاشی ڤیدیۆ دروست دەکەم لەسەر ئەو تاوی ئەو شتانێکە Xbox لە کۆنفرانسەکەی باسی دەکەم. بەڵام ئێستا حەز دەکەم ڕۆژەکمان ماوە چەند پیشبینیەکی خۆمتان بۆ بخوێنمەوە کە پێشبین دەکەم چ دەبینین لەو کۆنفرانسەی Xbox کە پێم وایە گەورەترین و بەقوەترین کۆنفرانس دەبی لەم ساڵ، لەبەرئەوەی شتیان زۆر لە بەردەستە و ئاشکرای بکەن. So سەرەتا پێم وایە gameplay وەروە بەرواری دەرچوونی یاری Fable دەبینین، لەبەرئەوەی ئەو یاری لە مێژە ئاشکرا کرایە تاوەکو ئێستا تەنیا یەک teaser trailer مان بینیوە یا teaser یشمان تەنیا cinematic مان بینیوە و یاریەکەش دەڵێن reboot ە، دێتەوە سەر سەرەتا یاریەکە وەکو God of War ی 2018 دەبی کەوا چیڕۆکەکە دەمینێ کە لە ڕابردوو ڕوویدا، بەڵام لە هەمان کاتدا یاریی تاو نوێشە. So Fable یاریی fantasy یە و چاوەڕێمە ببینم. بەڕاستی پێم وابی Fable ئەگە بە تەواوەتی بکرێ وەروە لەلایەن ئەو ستودیۆش دروست دەکرێتەوە یاریەکانی Forza ی دروست دەکات، کەواتە ستودیۆیەکی ناوازەنە، بەڵام یەکەم جاریان یاریی بەو شێوازە زەبەلاح و action ی RPG وەروە خەیاڵی و fantasy دروست بکە. Fable ی دەبینین پێم وایە و ئینشاءاللە پێم وابی gameplay وەروە بەرواری دەرچوون یاری Avowed یش دەبینین، ئەو یاریەکەوە منیش لە مێژە چاوەڕێمە. Avowed یش بە هەمان شێوە لەگەڵ Fable تەنیا cinematic مان بینیوە، پێم وابی ئێستا کاتیەتی و لەوانەشە Xbox هەندێک شتمان نیشاندا، هەرچەند لەوانەیە بەروارەکەی نەبینین ئەگە بەرواری Fable ببینین، پێم وانییە هەردوو بەروار پێکەوە ببینین، لەبەرئەوەی پێم وانییە Avowed و Fable لە یەک ساڵ بڵاو بکرێنەوە. پێم وابی مایکرۆسۆفت زیاتر Fable ی دەخاتە 2024، Avowed ژانە بستە 2025، یاخود 2024 سەرەتایەکەی Fable بی کۆتایەکەی Avowed بی. باوەڕ ناکەم هەردووکیان نزیکی بڵاو بکەن، بر هەردووکیان یاریی fantasy نە، action ن، RPG نە، واروەها یاریی تەواو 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 جیاواز و نوێنە بۆ مایکرۆسۆفت. So ئیشاڵە gameplay دەبینێ. بەهۆی ئەوەی کەوا Cyberpunk مان نەبینی لە Game Fest کە پێشبینی و دەنگۆیەکی گەورە هەبوو بەشداری وەر دەشزانین CD Projekt بە فەرمی ڕایگەیاندێکەوە لە هاوینی ئەمساڵ Phantom Liberty زیاتر دەبینین، ئەو DLC نوێیە کە لەو هەفتانە لەو ڕۆژانەدا شاکرا نرخەکەی 40 دلارە، کە 35 دلار 40 دلار 35 دلار پێم وابی کە نرخێکی زۆرە، کات دەبی DLC ی گەورە بی. So پێم وابی لە کۆنفرانسی Xbox ئەو CD Projekt 2077 Phantom Blade ی دەبینین، Cyberpunk 2077 Phantom Blade ی دەبینین کەوا چیتر دایە، ئیدریس ئەلبا ڕۆڵەکەی چییە، وەروە دەنگۆشێکەوە کامری کەسی سێیەم زیاد بکرێت لە بۆ یاریەکەی، واتە کارکتەرەکەی خۆت ببینی، وەروە چەندین storyline ی نوێش زیاد دەکرێت و هەروەها پێم وابی یاری Cyberpunk ی 2077 base game ەکە، واتە DLC ەکە نا تەنیا یاریەکە دەخرێتە سەر Game Pass و ئاشکراش دەکرێت. لۆیەش CD Projekt ئەو announcement ی و ئاگدارکردنەوەی DLC ەکەی دەخاتە کۆنفرانسی Xbox. بە پێشبینی خۆم دێتە سەر Game Pass. یارێکی دیکەش کە من زۆر زۆر چاوەڕوانم بەڕاستی، چونکە gameplay و trailer ەکانی تاوەکو ئێستا بینیمان سەرنجی ڕاکیشە، پێم وایە نزیکترین یاریشە لە بڵاوبوونەوەی لە چاو یاریە زەبەلاحەکانی Xbox جگە لە Forza ی، یاری Hellblade دووە. پێم وابی هەم gameplay دەبینین و هەم بەرواری بڵاوکردنەوەی دەبینین. ئەکید من لەوەی کۆنفرانسەکە هیچ trailer ێکی cinematic ی تێدا نابیت، لەبەرەوە یەکێ لە کارمەندەکانی فەیسبووکی یەکێ لە کارمەندەکانی Xbox ی بەخۆی بە فەرمی ڕاگەیاندکەوە هیچ trailer cinematic بەکار ناهێنن. یاری Forza Motorsport بە هەمان شێوە پێویستە هەم gameplay ببینین و هەم بەرواری بڵاوکردنەوەی ببینین، لەبەر یاریەکە دەبی یان کۆتایی ئەمساڵ یان سەرەتای ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە کە دڵخۆشین بەو یاریەی Motorsport ە. Forza Horizon نییە، ئاگادار بن ئەو یاریە زیاتر جدیە، وەکو Forza Horizon ی نییە لە بۆ خۆت بە ئیسراحەتی خۆت بسوڕێەوە و شتی ئەی چۆن دەڵێی challenge و open world و ئەو شتانە نییە. ئەو یاریە track base ە، واتە لە ناو مەدانەکان دەسوڕێەوە، هاوشێوەی یاری GT هەفتی پلەیستەیشنە، Gran Turismo ی پلەیستەیشنە، لەو ستایلانەیە، بەڵام هەر خۆشە گرافیکەکی جوان ببینین وەروە چێبڕچێکی خۆشیش ناو یاریەکە ببینن. دەنگ پێشبینی دەکەم یاری Project Midnight teaser ەچین لێ ببینین، وەروە پێشبین دەکرێت پێشبینی دەکەین کەەوە ستودیۆی inXile یاری داهاتی خۆیان ئاشکرا بکەن کەوا لە مێژە دەنگۆ هەیە و قسە هەیەکەوە دەڵێن چ هەیە چ نییە و پێشبینیش دەکەم وەکو خۆم. شتێک لە Halo ی یاخود لە Gears ی دەی ببینێن Halo یاخود Gears of War. Halo Halo Infinite بۆ سەرکەوتوو بەڵام بەو شێوەیەش نەبوو. پێم وابی شتێکی نوێ پێویستە لێ ببینن یان DLC بی یان teaser ێک بی لە بۆ یاری داهاتووی Halo کەوا لە بەرهەمێنانی دەستی پێکردووە. وەروا Gears of War ش پێویستە شتێکی لێ ببین لە بەری Gears 5 لە مێژە بڵاو کرد 2000 چەند بوو؟ 17 بوو پێم وابی بڵاو کرایەوە. ئێستا کاتێکی teaser ێکی لێ ببینن 2-3 ساڵی دیکەش یاریەکە بڵاو بکرێتەوە. وەروە دەنگۆش هەیە یاری کاونتەر کاونتەر باند ببینین کە Contraband لە مێژە هیچ لەسەر نازانین so بزانین چ دەبێت. مهم Xbox وەزعی باشە یعنی تۆنێک یاری 100% ئاشکرا دەکرێەوە gamer انی دڵخۆش دەکات. پێم وابی ئەو ساڵ Xbox زۆر بە ئاسانی دەتوانێت ساڵەکە لە بۆ خۆی ببە دەتوانێت بە بڵاوکردنەوە یاری چۆکو Hellblade دووەگەم ساڵ بی لەوانەیە 90 Game of the Year ڕکابەرێکی گەورەی Resident Evil دوو Diablo four و سەرجەم ئەم یاریانە یەک ساڵ بڵاو دەکرێنەوە ڕکابەریان بکە. بەڵام کێشەکە Xbox یەوەیە ئەگە بێت و هیچ یاریێکی زەبەلاح تا کۆتایی ئەم ساڵ بڵاو نەکاتەوە جگە لە Starfield ی کە Starfield ی تێدایە 100% جگە لە Starfield Starfield زۆر سەرکەوتو نەبی یاخود ئەو پێشوازی گەورەی لەلایەن ڕەخنەگران لێ نەکرێ ئەکردنەوەیکەوە یان Resident Evil دوو یان Spider-Man دوو یان خەڵاتی ساڵ دەبن یان دەبنێ لە باشترین یاریەکان ساڵ. So پێویستە Hellblade دوو ئەم ساڵ بڵاو بکرێتەوە بە بڕوای من. ئەگە Hellblade دووش بڵاو نەکرێتەوە پێویستە Starfield زۆر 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 باش بی لە بۆ Xbox تاکو سوودی لێ وەربگرن. بینە سەر هەواڵەکانی Xbox Halo Infinite Season 4 وەرزی چوارەم کە تازەش باسم کرد پێشبین دەکەین لە کۆنفرانسەکە Xbox زیاتر باس بکرێت. وەروەها چەند update ێکی نوێشی لە بۆ بڵاو دەکرێتەوە لەم هەفتەیە ڕاگەیەنرا و دەڵێن شتێکی نوێ لە بۆ یاریەکە زیاد دەکرێت. ئەویش progression system ێکی نوێ واتە کارکتەرەکەت لە mode ی ئۆنلاین بە شێوەیەکی نوێ level ی بەرز دەبتەوە و پێی دەوترێت career rank واتە تۆ مەسەن level پێنجی لیەکەچکە level یەکە پێی ناوترێ progression system پێی دەوترێت career rank واتە rank ە بە شێوەی rank دەبی کە پێم وایە شتێکی باشە لە بۆ Halo Halo ی بەگشتی لەناو Infinite ی mode ی ئۆنلاینەکەی بەردەوام update ی نوێ دەبێت بتاو gamer ان بگەڕێنەوە ناوی. وە چەند زانیاری شەشمان لەسەر یاری Starfield ی بەدەستکەتیە کە هەم سعری یاریەکەی بەبێ Game Pass چۆنە لە ئەوروپا تەنیا سعری ئەوروپا دەزانین جارێ. وەروان collection ی یاریەکەش نرخی 300 دلارە. وەروە دەستکێکی Xbox و وەروە headset ێکی Xbox یش لە بۆ Starfield ی بگمان لە بەرەمهێنانە. وەروە نرخی یاریەکەش لە ئەوروپای 80 دلار نووسرا 79 پاوەندە دەکە نزیکی 80 دلارە ینی 79 یۆرۆ هێشتا چیوە؟ 69 یۆرۆ دەکات نزیکەی 80 دلار 79 دلار. کە پێم وایە 10 دلار گرانترە لە سعری یاری تایبەت بەس بزەبت لۆ وایە نازانین. Okay هاوڕێیان بینە سەر هەواڵەکانی یاریەکان و سەرتاش بێگومان بە Game Fest دەست پێ دەکەم. هەندێک هەواڵیش من سەر GTA 6 دوای باسی دەکەین بەڵام پێویستە باسی Game Fest ی بکەم لەبەر گەورەترین هەواڵی ئەم هەفتەیە بوو. Game Fest چەندین شتی نوێ لێ ئاشکرا کرد. یەکەمیشان بێگومان gameplay یاری Mortal Kombat 1 بوو. بەگشتی gamer ان دڵخۆشن بەو یاریە بەگشتی بەڵام هەندێک وردەکاری هەیە. هەندێک gamer دەیانوت پێویستە quality بەرزتر بە. من یەکم لەو کەسانی کە بە live سەیرمان دەکرد لەبەری quality ڤیدیۆیەکە 1080 بوو. زۆر گرنگیان پێ نەدا بەڵام کە بە 4K سەیر دەکەین پێدەچی کەوا هەندێک شت مابێت تەواوی کەن و پێدەچی یاری بەگشتی یاریەکەش جوانە. Fatality ەکان جوان بوو ئەنیمەیشن جوان بوو کارکتەرەکان بە تەواوەتی دووبارە reboot کراینەوە چی ڕۆژیان دووبارە دەستکاری کرایەوە تا هەر کەسێک کە یاری Mortal Kombat ی هەر نەکردبی لە ژیانی کە پێم پێمان بەشێکتان بەشش زۆریشتان یاری Mortal Kombat تان هەر نەکردیە چێژ لەو یاری وەردەگرن. ئەو کەسانی وەکو منیش هەر لە مێژەش عاشقی Mortal Kombat ی ناوە یاخود چیرۆکی شارزانە یاخود فیلمەکانتان بینی وەکە من فیلمەکانی Mortal Kombat ی کۆنم زۆر بەدڵ بوو فیلمە نوێیەکەش خراپ نەبوو. چیرۆکە دووبارە لەو مەمەش نوێیە. So Mortal Kombat 1 gameplay ەکەی زۆر سەرنجڕاکێش بوو. خۆش دیارە یاریەکە و پێدەچی یاریەک بیکەوە بەڕاستی gamer انی هەردوو لە وەکوتم نوێ و کۆن لە خۆی ڕازی بکە. هەڵبژاردنی کاراکتەرەکان هەڵبژاردنی شوێنی شەڕکردن و شتانە زۆر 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 سەرنجڕاکێش بوو و زۆریشی نمایە بڵاو بکرێتەوە. لە هەژدەی مانجی هەشت بڵاو دەکرێتەوە کە پێم وایە زۆر بەسەری یاشراکرا زۆر بەسەریش بڵاو دەکرێتەوە کە شتێکی خۆشە. بەداخەوە یاریەکە ناتە سەر PlayStation 4 و Xbox 1 تەواو console ی نوێ تەنیا Play 5 و Xbox Series ە لەگەڵ PC و Switch ش پێم وابی لە ڕێگەی cloud ەوە یاخود بە version ێکی زۆر quality نزم لەسەری بەردەست دەبیت لە هەژدەی هەشت. ستودیۆی Remedy gameplay ەکی زۆر سەرنجڕاکێشی بۆ یاری Alan Wake دووی ئاشکرا کرد. هەرچەندە لەسەری نووسی بوو کە ئەوە سەرەتای یاریەکەیە spoil نییە کەواتە بەشی بینی ئاساییە. پێدەچیکەوە gameplay کە پیشانیاندا بە ئەو کارکتەرە نوێیەکە یاری دەکەن کە ئافرەتەکە ڕەشپێستە و FBI دەستە ناو هەمان ئەو شوێنێکەوە Alan Wake و ڕۆمان نووسە بەناوبانگەکە لەوێ گیری خواردووە. دەستە ناو خانوویەک لەو خانوویەکی لەو بوونەوەرانە دەبینیکەوە Alan Wake ڕوبەڕویانە تۆ بە ڕووناکی زۆر کە چۆن دەڵێ کاریگەرن و لە gameplay ەکەی دەبین کەوا لاشەکان کاتێکەوە. لە ناویان دەبەی لاشەکان لە ناو ناچی لەسەر زەوی دەمینێتەوە. گرافیک زۆر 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 top دیارە ئەو یاریە بەڕاستی پێمابی بە تەواوەتی هێز و توانای PlayStation 5 و Xbox Series و PC نیشان دەدا. یاریەکە زۆر زۆر جوان جوان دیارە. یاریەکە نرخیشی 50 دلار دەبی لەسەر PC، لەسەر console 60 دلارە. بە فیزیکی بڵاو ناکردێتە، بە دیسک بەردەست نابێت، تەنیا لە ڕێگەی ئۆنلاین دەبی یاریەکە download بکەی و بڕیارە لە 17 مانجی داش بڵاو بکرێتەوە کە پێم وایە مانجی دا وەکوتم زۆربەی یاریەکان لەو مانگە بڵاو دەکرێنەوە. لە کۆتاییدا بەروارمان هەیە لە بۆ یاری Lies of P، وەروە gameplay و trailer ێکی نوێشمان لە بە بڵاو کرێتەوە کە پێشبینی دەکرێت یاخود ستودیۆ وتی لە مانجی هەر بڵاو دەکرێتەوە، بەڵام دووبارە دواخرا بە مانگێک کە دڵخۆشم لە مانجی نۆیە. ئەو یاریە لە مانجی دەنیە لە بەرێ مانجی دە بەتەواتی کەپسە پار مانجی ئەو ساڵ مانجی دووە بوو تۆنە یاری لە مانجی بڵاو کرێتەوە، ئەو ساڵ بە هەمان شێوە لە مانجیدا دووبارە پڕە، بەڵام ئەو یاریە لە مانجی نۆ بڵاو دەکرێتەوە، سپتمبەر 19 واتە 19 نۆ. یاریەکە زۆر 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 جوان دیارە. بێگومان یاریەکە gameplay ەکەی زۆر بە یاخود سەرچاوی لە Bloodborne ی FromSoftware ی وەرگرتیە، چیڕۆکی پینۆکیۆی باس دەکە، زۆرمان باس کردیە پێشترێ. و یاریەکە لەسەر PlayStation 4، PlayStation 5، Xbox 1، Xbox Series وەروە PC بەردەست دەبی و خۆشەکە شێوەی لە ڕۆژی یەکەم دێتە سەر Game Pass ی هەمووان دەتوانین بە خۆمان تاقی بکەینەوە. یاریی نوێی Prince of Persia ئاشکرا کرا. چەندە Prince of Persia Sands of Time نەبوو ئەو یاریەکەی Ubisoft لە مێژە باڵێنی پێداین لە remake ی بکاتەوە، بەڵکو یاریی نوێیە بە شێوی 2.5D ئەوەتە کامێر لە لایەک نیشان دەدا. زۆر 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 پێمان خۆش نییە کە Prince of Persia ش لەو شێوە دەبینین، بەڵام مهم بزانین کودەی بەشکم یاریەکە زۆر ناوازە دەبێت. یاریەکە بەناوی Prince of Persia The Lost Crown ە، لەلایەن Ubisoft ی دروست دەکرێ دروست دەکرێ و تقریبا بە شێ لە شێوەکان بە Prince of Persia ی ناچیت کە Prince of Persia یعنی شازادەی فارس، بەڵام ئەو کابرای ڕەشپێستە و شکلی بە ئەمریکیەکی دەچی و بە ئەفسانەیەکی ئەمریکی ئەوان دەچی، نازانم لۆ ڕەکرێتیان ڕەشپێست و قژوشتی فارسم نەدیتی ڕەشپێست بی. فارسمان هەیە بۆرە، خەڵکی ڕۆژات ناوەڕاستمان هەیە بۆرە، کوردمان هەیە بۆرە، بەڵام ڕەش نییە، سپی پێستی نەما ڕۆژاتی ناوەڕاستە. Come on man, come on Ubisoft. So بزانین کو دەبین. شتەکی دیکە کە زۆر زۆر دڵخۆشی کردم من و مامە زانە مامە حەمەش دڵمان پێی خۆش بوو، یاری Sonic Superstars ە کە remake کرایتەوە کە بە شێرە شێوەکان modernize کرایە، واتە کرایتە شتێکی مۆدێلی نوێ، گرافیکەکەی بوویتە تەواو 3D، زۆر زۆر خۆش دیارە. وەروەها یاریێکی co-op یش دەبین نەک جگە لەوەی تەنیا single player ە کە لام گرنگ نییە. و هیوادارم ئەو یاریە لە ڕێگەی Plus و ئەوانە زوو بەردەست بخرێت، لەبەر نرخی 60 دلارە تۆزێک گرانە، بەس مهم یاریەکە زۆر جوان دیارە و بڕیارە لە پاییزی ئەمساڵ بڵاو بکرێتەوە. یاریێکی تەواو نوێشی بە شێر شێوەکان ترسناکی وەکو یارم ئۆنلاین ترسناکانە بەنای John Carpenter's Toxic Commando، لەلایەن جۆن کارپنتەرسی جۆن کارپنتەرسی دروست کرایە چیرۆکەکەی کە یەکێکە لە دەرهێنەری دەرهێنەرە بەناوبانگە ترسناکەکانی مێژوو. لەگەڵ Fox Entertainment بێکەوە هەڵزاوانە یاریی first person shooter یان دروست کردیە کە زۆر زۆر جوان دیار نەبوو بەلای من، بەڵام مهم جۆن کارپنتەرە کە ئەو کابرا لە فیلمی ترسناک زۆر زۆر شارەزایە، بزانین چ دەکەنە ناو دیزاینی ترسناک. و یاریەکە لە ساڵی داهاتوو لەسەر Xbox Series و PS5 و PC بڵاو دەکرێتەوە. و یاریێکی نوێ وەرە بەرواری یاریێکی نوێشمان هەیە کە یاری Like a Dragon Gaiden ە. Gaiden یاریی نوێی Like a Dragon ە. Like a Dragon ش بەخۆشی بەشەکە لە ناو جیهانی یاکوزای. یاریەکە پێش پێما بە هەفتە پێشتا leak ە کرا کە وتیان یاریی نوێی یاکوزا لە بەرەمێنانە و سێگا بەرهەمی دەینی و بۆ فەرمی یاریەکە لەسەر PlayStation 4، PlayStation 5، Xbox 1، Xbox Series و PC بڵاو دەکرێتەوە لە کەی لە مانجی 11. بۆ کەسانی حەزیان لێ دەتوانن بیکەن. و گەورەترین شتی ئەو شەوەش کە جێف کلی باسی کردن لەوانە لە کنەمە زۆر زۆر بەڵام بەش ئاشکراکردنی بەشی دووەمی یاری Final Fantasy ە بە ناوی Rebirth کە دەنگۆ هەبوو و دەشمان زین دێ لە بەرەوەی بەشی یەکەم تەنیا part ی یەکەمی بەشی هەفتەم تەنیا part ی یەکەم ناوەکەشی وابوو، بەش سێمیشی دەمینێ نەک تەنیا بەشی دووەم. لە سەرەتای 2024 بەردەست دەبی و دەبێتە یەکەم یاری PlayStation 5 لە مێژوودا کە بە دوو دیسک بڵاو دەکرێتەوە. کان چۆن یاری Red Dead Redemption 2 لەسەر PlayStation و Xbox بە دوو دیسکە، ئەو یاری لە بە PlayStation 5 بە دوو دیسکەوە یاری زۆر زۆر بەلا گرافیک زۆر بەرز دەبی. یاریەکە بەداخەوە تەنیا لەسەر PlayStation 5 بەردەست دەبی، واتە نایەتە سەر Xbox و PC. جارێ باوەڕ ناکەم بێت سەر Xbox هەرگیز، بەڵام لەوانەیە بێت سەر PC، بەڵام چکە Final Fantasy هەفت. Remake تاوە کەس ناتەسە پیس ناتسە Xbox ی سەو بزانین کو دەبی. وە یاریەکی نوێی ستودیۆی Unholy ئاشکرا کرا بە ناوی Blasphemous 2 بەشی دووەمی ستودیۆی یاری Blasphemous ە کە یاریش ترسناکە یاریش سەرنجڕاکێش دیارە، بەڵام من وەکو خۆم زۆر زۆر شارەزاییم لەسەری نییە، نازانم پاسیستەکە شتانە، بەڵام ئەوەی دەزانم لە 24 هەشت لەسەر PC، PS5، Xbox Series بۆ سویچ بڵاو دەکرێتەوە. بینە سەر GTA 6. لەم هەفتەیە دوو بابەتمان هەیە GTA 6. سەرەتاش دەنگۆیەکە لەسەر سیستمی پۆلیسی ئەو یاریگە. بەپێی دەنگۆیەکی نوێ بی کە لەلایەن account ی GTA 6 trailer breakdown ی ئاشکرا کرا، countdown ی ئاشکرا کرا کە لە Reddit یش چەندین شوێنی دیکەش باسیان کرد، بەڵام بە تایبەت تویتەرە بابەت تەقیەوە. دەڵێن سیستمی پۆلیسی GTA 6 شش ئەستێرە دەبی نەک پێنج ئەستێرەی GTA 5، دەبێتە شش ئەستێرە. دەڵێ لە ئەستێری شەشەم کە بە تەواوەتی پۆلیس بە دوات دەکەوی و هەموو قوتی خۆی بەکاردێنی، قوتەکانیشی بریتی دەبن بێگومان لە هێنانی تانک، تانکی زریپۆش واتە دەبابە، هەبوونی فڕۆکەی جەنگی وەکو F-16 ئەوانە بە دوو دەکەون و بێگومان ژمارەیەکی زۆری پۆلیسی سوپا. سوپا بەدوات دەکەوی نەک تەنیا بەس پۆلیس، پۆلیسە و سوپاشی لەگەڵە بێگومان. هەموو یاریەکانی GTA ئەو بۆ شێوازە، بەڵام ئەوەی جیاوازە لەگەر یاریەکانی GTA ڕابردوو لە سیستمی پۆلیس ئەوەیەکەوە دەڵێ بە شێوەی ڕاستی دەبی، واتە لە ناکاو کە تۆ کردە شش ئەستێرە هەموو شتەکان لە دەوروبەر spawn نابن، واتە لەو گۆڕی دەبابەک لە تەنیشتە پیانابێ، بەڵکو ئەو دەبابە و ئەو تیارانە لە base ی خۆیانەوە چەند دوور نەوجە مشکلیان نیە، لە base ی خۆیانەوە دێنە دەرێ و دێن بە دوای تۆدا، واتە وەقتی پێدەچی تا دەگەنە لای تۆ، بەڵام تاخیر دەگەنەکنە تۆ، بەڵام تاخیریش واز دەدەین لۆ درک کەمکردنەوەی ئەستێرە زۆر زۆر کەم ئاینی زۆر زۆر خراپترە لە چاوەوەی کە لە GTA 5. GTA 5 خۆت بوون کە لەوانەیە بزربی لەدەست بدێ ئەستێرەکان نەمینێ، بەڵام لەبەرەوە لە GTA 6 سیستمی کامێرەی چاودێری و تەکنەلۆژیای نوێ بەکاردێنی. دەڵێ پۆلیس دەتوانێت access ی کامێرەی چاودێری بکە بزانی کوێ بەرەو کوێ ڕۆیشتی، ئۆتۆمبیلت گۆڕیوەیە خۆت نە. دەڵێ مەحاڵ دەبی هەڵاتن لە دەستیان و لە هەمان کاتیشدا ڕێگەیەکت پێ دەڵێ یاریەکە کە چۆن دەتوانانی لە پۆلیس خۆت نەجات دەی، بەڵام نازانین ڕێگەیەکە چییە. واتە هەم تاخیر دەست پێ دەکەن لە بەوەی بەدوات کەون، بەڵام کە بەدوات کەتن زۆر تاخیر واز دەدەن. وەروە دەڵێت تا کاتی تۆ لەسەری فەرعێک دەسوڕێتەوە خۆت لە ئافرەتێک دەدەی، دەڵێ لەوانەیە پۆلیس ئەگە بە چاو نەیبینێ بەدوات ناکەوێت، بەڵام کاتێکەوە ئەو crime ە report دەکرێت لەلایەن NPC ێکی دیکە دەبیندرێ، وەکو Red Dead Redemption 2 کە تۆ نەفرێک دەکوژی کەس نەیبینێ هیچ دەگۆڕێنێ، بەڵام کاتێکەوە نەفرێک بێدا دەڕوا و لاشەی وی دەبینی ئەو کەسێکە کوشتوتە وەرە تۆش بینی یەکسەر غار دەدا بە دوای پۆلیسدا بچی بە پۆلیسی بڵێکەوە تۆ شتێکی وات کردە. So لە GTA 6 سیستمێکی لەو شێوەی تێدا دەبی. وەرە ڤیدیۆیەکی دیکەش لە یاری GTA 6 دزەی پێکرایە کە دەمێن پێتان نیشان دەم. ئەوش ڤیدیۆیەکەی دەبین کەەوە کارکتەری جیسن بە شێوەی prone دەڕوان. Prone واتە تەواو لەسەر زەویە، دموچاو و لاشەی بەتاوەتی سینجی لەسەر زەوی دەخشێ. تاو کەسێک لە یاری GTA ئەو شتەمان نەبینیوە کە کارکتەرەکە بە تەواوەتی بێتە سەر زەوی و بە تەواوەتی لەسەر زەوی بخشێ، ئەو شتەمان نەبینیوە. کاتە prone یاخود crawling واتە گاگۆرەکردن لە یاری GTA 6 ئەگەری هەیە هەبین، بەڵام لەو ڤیدیۆی ئەوەی سەرنجڕاکیشە ئەوەیە کە سەیری بکەین دەتوانی شتیش لە بەردەستی خۆی لا بدەکاتە کەوا دەڕوا، بۆ منە object ەکە سندوقەکە شتەکە لە پێشتا جیسن دەتوانی پێشە خۆی چۆڵ بکە و بەرەو بێتە پێش. بە تایبەتی ئەوە لە بۆ چ بەکاردێ؟ مەسەلەن لە بن ئۆتۆمبیلی خۆت بشاری و بچێ شوێنێکی دیکە، یاخود ستایلی یاریەکە دیزاین یاریەکە بۆ شێوازە بیکەوە هەندێک vent هەبی هەندێک شوێن هەی بەناوی دا بڕۆی. بینە سەر Resident Evil هەشتی. Capcom بە فەرمی ڕایگەیاند کەوا یاریەکە 8 ملیۆن کۆپی لێ فرۆشێ. ئەو یەکێکە لە پڕفرۆشترین یاریەکانی Capcom لە مێژوودا. دەڵێ Capcom دەڵێ زۆر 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 دڵخۆشین بەو فرۆشە کە 8 ملیۆنە، بەخۆی یاری 7.9 شتێکە بەڵام نزیکە لە 8 ملیۆن. دەڵێ بەم زوان دەگات 8 ملیۆن، کەواتە سەرکەوتنێکی گەورەی بەدەستی نایە و چاوەڕوانی Resident Evil نۆینە Capcom. Diablo 4 بە فەرمی بووە خێراترین پڕفرۆشترین یاری Blizzard لە مێژوودا، واتە پڕفرۆشترین یاریە کە بە خێرایی فرۆشرابی. Diablo 4 من کڕیومە لە لایەن Game Master زۆر لە بەم دابین کە لەسەر Xbox Series X دەیکەم. یاریەکە بەجددی یارێکی نایابە. تاوەکو ئێستا یاریە ئەی RPG ەکانم زۆر نەکردبوو، ئەوانەی تۆزە کامرە لە دواوەیە، بەڵام زای چۆن بێتە پێش ساتان ئەو یاریانە، ئەو یاریانە بە استراتیژی مێتە پێش ساتان، چونکە وەکو پێشتر استراتیژی نییە بە تەواوەتی. ئەو یاریە وەکو God of War ی کۆنە، God of War ی کۆن کامێرا لەسەرەوە تۆ نیشان دەدا، بەڵام ئەو کامێرایە بە شێوەیەک نیشانە دەداتن وەکو God of War ی فیکسەکەەوە بە دوات دەکەی بەردەوام. لە هەمان کاتدا چیرۆکەشی زۆر زۆر خۆشە، باسی للت دەکا یەکێ لەو ئەهریمەنە گەورانەی جەهەنەم کەوا خۆی. پێی وایە ئەو زەوی دروست کردیە نە خودا دروستی کردیە و بیرۆکەیەکی جیاوازی هەیە لەگەڵ لوسفەری. لوسفەر مەسەلەن شەیتانە، ئیبلیسە، بەڵام ئەوە لیلیث هاوشێوەی ئیبلیسە بەڵام بە version ی ئافرەت و بەخەڵ بە مرۆڤەکان دەڵێ ئەنگۆ کوڕی و کوڕ و کچی منن، واتە منداڵی منن و مرۆڤەکان زۆر بە ئاسانی ڕادەکێشی بۆ ئەوەی تاوان ئەنجام بدەن و لامان کە دێت سەر زەوی. وەرە مەلایکەتی دیکەمان هەیە کەوا دێ ڕووبەڕووی لیلیث ببێتەوە. مهم چیرۆکی زۆر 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 خۆشە، dungeons ی زۆر جوانی تێدایە، ئەشکەوتی جوانی تێدایە، جیهانەکە open world ە و چیرۆکەشی زۆر زۆر خۆشە، بێزار بوونی تێدا نییە و gameplay ەکەشی زۆر متعی هەیە. بەڕاستی من 2 ساعتێک یاریەکەم کردووە، هەندێک screenshot م لە تویتەری خۆم بڵاو کردەوە. بەجددی یاریەکە زۆر زۆر خۆش دیارە. واگە تاقیتان نەکردەوە تاقی بکەن، نرخی زۆر زۆر گرانیە لە ڕێگەی ماستەرسی بیکڕی. So پێیان بڵێ شەش سەیر ڕوویدا لە مەفتەیە یاری Friday 13th بە فەرمی ڕاگەیەندرا یاریەکە بە تەواوەتی cancel، بە تەواوەتی سەرڤەرەکانی دادەخرێ بەهۆی ئەوەی کەوا license یان نەماوە. تا ئەو عقدە لەگەڵ کۆمپانیایەکەی هەیان بوو کەوا ناوی Friday 13 بەکاربنی، کۆتایی پێدێ لە مانگی 12 ئەم ساڵ، واتە یاریەکە بە فەرمی close دەبی. ئەو کەسانی کە هەیەە دەتوانن یاریەکە بکەن، بەڵام ئەو کەسانی کە نییان ناتوان یاریەکە بکڕن، کۆتایی پێدە. Trailer ێکی نوێ لە بۆ وەرزی نوێ یاری No Man's Sky بڵاو کرا بە ناوی Singularity، کە ئەو trailer، ئەو update ە نوێش بێگومان بە خۆڕاییە، کۆمەڵە شتێکی لە بۆ یاریەکەی زیاد دەکاتن. دەتوانی ئەو base انەی خۆت کە دروست کردی دەستکاریان بکەی زیاتر، وەروە هەندێک جلوبەرگی نوێ کە بەناوی Atlantic of Crimson Head لە بۆ خۆت زیادی بکەی یاخود دەستکاری بکەیت. Jetpack ی نوێی تێدایە، trail ی نوێی تێدایە، Crimson Freighter trail ی نوێی تێدایە، decor ی زیاتری تێدایە، کۆمەڵە شتێکی تێدایە. هەندێک کێشەشیان بێگومان چارەسەر کردە کە پێشتر لە یاریەکەی هەبووە. No Man's Sky یەکێکە لە یاریە زەبەلاحەکانی ئێستا لە مێژوودا. کاراکتەرێکی نوێ لە بۆ یاری Teenage Mutant Ninja Turtle Shredder's زیاد دەکرد، Shredder's Revenge دەکرد، ناوش درێژەم جارەوە دەرم. DLC نوێیەکە بە ناوی Dimension ShellLock ە. تاوەکو ئێستا یەک کارکتەر هەیە، بەڵام چەند کارکتەرێکی دیکەش لەو update ە بەردەست دەبی. کارکتەرە نوێیەکەمان جۆرە کەروێشکێکە بە ناوی یوساجی یۆجیمبۆ، کە پێم وابی پێشتر لە ساڵ 1989 لە کارتونەکان ئەو یا ئەو کارکتەرە زیاد کرد لە بۆ یاری نینجا ئەوەی TNMT TMNT. So زین کو دەبی DLC بە پارەیە، ئەو کارکتەرەش لەو زوانە بەردەست دەبێت. بەرواری بڵاوبوونەوە یاری Payday 3 دزەی پێکرا و یاریەکەش پێشبین دەکەین لە 21 مانگی 9 بەردەست بی و بڵاو بکرێتەوە. Payday 3 بێگومان بە فەرمی دەزانکەوە بڵاو دەکرێتەوە و پێ دەنگۆی نوێبی لە مانگی 3 مانگی 9 بەردەست دەبی، 21 9 کاتە مانگی 9 دە ساڵ بڕیاری دەبێت. وەروە بێ پێتان بڵێم کە سبێنێ کۆنفرانسی Xbox و دووز بەش کۆنفرانسی Capcom ە. ئەگەر کاتمان هەبوو ئینشاءالله هەردووکتان بۆ دەگوازم و کۆنفرانسی Capcom زۆر زۆر حەز دێ بزانین چی نوێ هەیە لەوەمان ئاشکرای و دەمەوێت باسی headset ە نوێیەکەی Apple یش بکەم. بەڕاستی چەندە live stream ەکەم لە بۆی کرد لە فەیسبووکی، هەم زانیارەکانمان لەوێ باس کردی، بەڵام هەر لە بەرنامە سفرەک ژیر حەز دەکەم باس بکەم، لەبەرەوەی من خۆم oh my God مێشکم تەقیەوە کە شتم بینی، زۆر surprise بووم کە Apple شتێکی وای دروست کردیە. چەند دەمانزانی headset ی VR و AR پێکەوە تێکەڵ دەکا. Headset نوێیەکەی Apple ناوی Vision Pro یە، Headset ێکە کەوا تەکنەلۆژیای VR و AR تێکەڵ دەکا، واتە ئەو headset ێکە لە چاو دەکەی هەم دەوروبەری خۆت بە full quality بە 4K دەبینی و هەم ئەو تەکنەلۆژیای خۆی بە شێوەی AR دێتە ژیانی ڕاستەقینە. مەسەلەن من ئەم لێر دانیشتم بەرامبەر کامێرا، من کامێرا هەر دەبینم، بەڵام فەیسبوک لێر لەکنە خۆم دەکرێتەوە، واتە هەردوو جیهان لە بۆ تێکەڵ دەکەم. و لە دەرەوە شاشەیەکی هەیە، شاشەکەش OLED ە، ئەو شاشەیە دەتوانین پەخشی چاوت بە خەڵکی نیشان بدە. لە ژوورێک کامیرە هەیە، کامیرە چاوەکانت scan دەکا و لە دەرەوەش بە خەڵکی نیشان دەکەوە کاتە قسە لەگە خەڵکی دەکەی، واتە شاشەی پێشەوە بەکارهێنەر وەکو خۆی هەر نایبینی، تەنیا خەڵک دەیبینی کە بە چاوی تەنشا. یەک شاشیان دانایە OLED بەس لەوەی خەڵکی چاوی تۆ ببینی ئەگەر توێ قسەیان لەگەڵ بکەیت. لە دەرەوەش کۆمەڵە sensor و sensor و کامێرە و شتی زۆر هەیە. Controller ی نییە، وەکو دەستی نییە، شتی نییە، تەنیا بە پەنجە وەروە بە گۆڕانی چاوی چاوت لە بۆ شوێنەکان ئەو headset ە بەکاردێکە. ئەو کەسانەی demo یەکان تاقی کردەوە لە کۆنفرانسی Apple دەڵێن 100% کار دەکە وەکو ئەوەی کە Apple ڕیکلامەکەی لە بۆ کردواتە. بە چاو دەسە icon ێک پەنجەت ئەوها لێ دەکەی، ئەو icon ە کلیک دەبێت، دەتوانین لە هەوا کیبۆردی ئەو headset ە بەکاربیت. وەروە ئەو headset ە یاری پێ دەکرێت، توانین سەیری فیلم بکەی. مەسەلەن لەو شوێنەی خۆم دانیشتوم توانی دوگمەیەک دابگری، ئەو شوێنت هەموو بۆ دەکاتە بۆ دەکاتە چیای هیمالایا، لەوێ سەیری فیلمێک دەکەی بە شاشەیەکی هەتا 1000 ئینچ، توانین شاشەکە بەرزکەوە توانین ئەوها سەیری فیلم بکەی و تەواوی ڤیدیۆەکانی کە پەخشت دەکا دەتوانی بە شێوەی 3D سەیری بکەی ڕاستەوخۆ بەبێ بەکارهێنانی عینەک. بەو کەسانی کە عینەکیش بەکاردێنن Apple دەڵێ دەتوانی کاتێک کە pre-order ی یاخود order ی ئەو جۆرە جیهازەی مەدەکەی پێیان بڵێ عینەک پێ چەند لە سندە، ڕێک ئەو headset ە شاشەکەی بەو شێوازە پێ نیشان. پیشاندەوە quality هەرچاوەکی لە 4K تەلەڤزیۆنی 4K ڕاستەقینە زیاترە هەرچاوەکی 23 ملیۆن پیکسڵەکە پێت دەبتە بەقوترین و باشترین شاشە لە عالم تاوەکو ئێستا دروست کرابی micro OLED یان لە بۆ بەکارنە micro OLED بەو شێوازەیە کەواتە پیکسلی هەر نبینی مەحاڵە پیکسلی بینی بۆ شێوازش ڕاقیە بەڵام کێشەکە چی؟ کێشەکە نرخەکێکە 35 وەرەقیە. هەرچەندە ئەپڵ دەڵێ کە شاشەیەکی تەلەڤزیۆنێکی ڕاقی 4K ڕاستەقینە بکڕی کە دوو quality 4K بدە لەگەڵ هەبوونی speaker ی زۆر باش چکەوە speaker یشی هەیە واروە هەبوونی کۆمپیوتەرێکی بەخۆت لەبەرەوەی processor ی M2 لەسەرەواتە بەقەدەر کۆمپیوتەرێک بەهێزە و کاری کۆمپیوتەرێکشی پێ دەکرێت لەگەڵ ئایفۆن شتانش connect دەبی نرخەکەی زیاتر دەبێت 35 وەرەقەکە هەموو شتێک بکڕیت ئەوە هەموو ئیشەکان لە بۆ دەکات و نرخی گرانە بەڵام ناتوانین بەراوردی بکەین لەگەڵ شتێکی دیکە بڵێن ئەو شتە نرخی هەرزانترە لەوەی لەبەرەوە هیچ شتێکمان نییە تاوەکو ئێستا نە VR نە AR ئەو شتە بکەکەوە ئەپڵ ڕکلامی لەبۆ دەکەەوە بۆ quality پێمان نیشان بدە. نرخی گرانە؟ بەڵێ، بەڵام نرخی دێتە خوارێ؟ بەڵێ، بە تایبەتی version ی دووەم و سێم چکەوە Vision Pro یە، بەڵام بەبێ Pro تەنیا Vision Vision ەکە دەی ببینێ. هەر لە کۆنفرانسی ئەپڵ هیدیۆ کۆجیما بەشداری کرد کە زۆر دڵخۆشم کۆجیما بەشداری کرد و کۆجیما بە فەرمی ڕایگەیاند کەوا Death Stranding دەخەنە سەر کۆمپیوتەری ماک کەواتە دەیخەنە سەر کۆمپیوتەری ئەپڵ. ئەو کەسانی کۆمپیوتەری ئەپڵیان هەیە بە تایبەتی processor ە نوێیەکانیان هەیە M1 M2 M2 M1 و M2 یان هەیە دەتوانن یاریەکە بکەن و دەڵێ سەرجەم یاری نوێیەکانی لە داهاتووشمان دەیخەینە سەر ماک. واتە ماک لە بۆ game ی بڕێک باشتر دەبیەکەنا ئەپڵ و gaming زۆر زۆر لێک دوورن. 25 خولەک لە gameplay یاری Crew Motorfest لە ئۆنلاین دزەی پێکرا پێش کۆنفرانسەکە یەکس بۆ کەسی کە لە چەند ڕۆژی داهاتووە. مهم Crew Motorfest جوان دیارە خۆش دیارە The Crew ی کۆنی زۆر خۆش دیار بۆ جوان دیار. کاپکۆم بە فەرمی ڕایگەیاند کەوا یاری Street Fighter 6 لە هەفتەی یەکەمی بڵاوبوونەوەی 1 میلیۆن کۆپی لێفرۆشە. ئەو ساڵ ساڵێکی باشە لە بۆ دنیا video game حەز دەکەم. هەموو ئەو یاریانە ئەمساڵ بڵاوکرێنەوە یاریە باشەکان سەرکەوتوش بووین لە لە تەواوی یاریەکان. کاپکۆم بە تایبەتی زۆر زۆر سەرکەوتوو بووە. دڵخۆشم بەڕاستی هەم نمرەیان بەرزە یاریەکانی ئەمساڵ و هەم ژمارەیەکی زۆریشیان لێ فرۆشیان یاریەکانی ئەمساڵ. هەندێک یاریمان هەبوو وەکو Redfall و یاریەکە Lord of the Rings جیاوانە تۆزێک شکستیان نە بەڵام بەگشتی ساڵێکی باشە لە بۆ دنیای video game. خۆشەویستان زۆر سپاس بۆ سەیرکردنی ڤیدیۆ تکا دەکەم دگمەی like subscribe لەبیر نەکەن تا ئەڵقەیەکی دیکە بەخوای گەردان سپێرم خوداتان لەگەڵ.